شەکەت ماند و بریندار و لە خوێنگەوزاو، بەڵام سەربەرز و سەرکەوتوو گەیشتین هەم هەوارە. ڕێگایەکی دوور و درێژمان بەڕێوە، هەنگاو بە هەنگاوی ڕێگا، شەتڵی گیان و شکۆفە خوێنی شەهیدە و بە ئەشکی گەش ئاودراوە. مێژوویکی پڕ کارەسات، هەر وەرەقێ تەژی لە ئەسوین و زووخاو بە قەڵەمی ئەویندارێکی نووسراوە. گەلۆ سووکی لێ مەڕوانن، بەها و قەدری ئەم چیانە هەرزان نییە، زۆر گرانە، دەریا دەریا خوێنە گیانە.